Me em serdana wan bû Komarî Tirkiya li ser daxwazê cenabî Serok Komarî Tirkiya bû. Duênê kobûnewê zor giring wan hebû legel rêz xwedî cenabî Serok Komar û cenabî Reîs Wezara û çendîn berpirsîtirî dewletê Tirkiya. Îste katekî hestiyar e. Bo hemû layekman و derfetêk bû bo wê basî hemû babetekan bikeyn. و هەروەها بە دەرفەتیشم زانی کە دووبارە پیرۆزبایی لە سەرۆک کۆمار و لە مەسئولین تورکیا و میللەتی تورکیا بکەم بۆ ئەو سەرکەوتنەیان بەسەر ئەو کودتایە کە ڕوویدا پێش مانگێک تەقریبەن و هەروەها سەرەخۆشیش لە کەسوکاری قوربانیەکانی کە لەم کودتایەدا گیانی خۆیان لەدەستدا. باسی پەیوەندی دوقۆڵیمان کرد لە بواری ئابووری، سیاسی، ئەمنی و هەروەها باسی پەیوەندیەکانی هەرێم و بەغدامان کرد. هاوڕا بووین کە بەردەوام بین لە ڕاوێژکردن و قوڵکردنی ئەم پەیوەندیانە و لە هەموو بوارێکەوە. بێگومان شەڕی داعش یەکێک بوو لە تەوەرە هەرە هەرە سەرەکیەکانی گفتوگومان و ڕێکش کەوتین کە چۆن هاوکار بین بۆ ڕووبەڕووبوونەوەی ئەم ڕێکخراوە تێرۆریستیە. چونکە دیارە گۆڕانکاری گەورە بەڕێوەیە لە ناوچەکە بۆیە پێویست دەکات کە هەماهەنگی زیاتر و نزیکترمان هەبیت. تام پرۆسەی ئاشتیش لە ناو تورکیا مەسەلەیەکی زۆر زۆر گرنگە، بەڵام لەوە دەچیت کە هێشتا کات و کاری زیاتری بوێت. ئێمە نائومێد نین و بەردەوامیش دەبین لە هەوڵەکانمان، بەڵام بەداخەوە لەم ماوەی ڕابردوو شتی زۆر ناخۆش ڕوویداوە. ئومێدەوارین کە ڕۆژێک بێ ئیتر پرۆسەی ئاشتیش دەست پێ بکاتەوە. تەوەرێکی تر باسی ئەو قوتابخانانە بوو کە سەر بە جەماعەتی گولن کە لە هەرێم هەن. ئێمە ڕێککەوتین کە چۆن چارەسەری ئەم گرفتەش بکرێتن بە شێوەیەک کە زیان بە قوتابیەکانی هەرێمی کوردستان نەگات. تر تەقریبەن ئەمە بوون بابەتەکانی کە باسمان کرد و سەردانەکەشمان ئیمڕۆ کۆتایی بێتێت و زۆر سوپاستان دەکەم.